ومکروا ومکر اللە، جوولەکەکانیش ئنجا بەرامبەر بەوانە چیان کرد کەوتنە فاک و فیک و فێڵ کردن. یەکەم ڕەد لەسەر سەیدنا عیسا چەند بە بێ ئەدەبیەوە ئەڵێن ئینا قتلنا المسیح ابن مریم رسول اللە، یعنی ئەو چاو قایمیە کە ئەڵێن عیسای کوڕی مەریەم کە نێرراوی خوا بوو کوشتمان، وەکو ئازایەتیان کرد. ئنجا بەرامبەر بە بانگەوازەکەی کە گاڵتەی پێ ئەکەن، مەعلومە کە سەیدنا عیسا زۆر زۆر سینەفراوان بووە و زۆر بە ڕەحم و بە بەزەیی بووە لەگەڵ هەرچی کەسێکا حەتا ئەگەر گاڵتەیان پێ کردووە، حەتا ئەگەر دژی وەستاونەتەوە، چونکە ئەسڵەن ئەو پەیامەکەی بۆ ئەوەیە کە ئەم خەڵکەی زۆر ماددەپەرست بوون وردە وردە بێن جانیبی ڕوحیەکەش وەرگرن. جوولەکەکان دیسانە ڕۆیشتن بۆ لای حاکم ویان وت ئەوە کابرایەک هاتووە لە ناسیرە دێ شوێنێکە شارێکە تەبعەن ئێستا پێی وترێ ناسیرە کە ئەژڵێن مەسیحەکان ئەڵێن نەسارا یعنی ئەسلەن کە خەڵکی ئەوێ بێ لە ناسیرە ئەمە جوولەکەکان یانوت لای حاکمی منطقەکە ئەیانوت یەکێک هاتووە لە ناسیرە خەڵکی هەڵخەڵەتاندووە بە دین کۆی کردوونەتەوە تەدلیسێکی زۆری لەسەر کردوون ئەوێ بێ بە مەلیک ئەوێ بێ مولکەکە، دەسەڵات و سیاسەتەکە لە مەلیکی ڕۆم، ڕۆمانەکان، بگرێتە بەر دەست. ئەم فاک و فیکانەیان زۆر بۆ کردووە وەکو کەلعادە کە لە هەموو شوێنەکە دژی موسڵمان ئەیکەن، دژی پەیام هەڵگرانی پەیامی خوایی ئەیکەن، ئێستاش و پێشتریش و لە داهاتووشا، تەبیعەت و سوننەتی ژیانەکەش وەهایە. لەگەڵەوە بانگەوازی سەیدنا عیسا بانگەوازێکی نەرمونیان و بە لوتف و سینەفراوانی و گیان پاکردنەوە و ڕۆح پاکردنەوەیە. ومکروا ومکر اللە ومکر اللە ئەوان فێڵ و تەڵەکەبازی خۆیان کرد و نەخشە و پیلانیان دانا دژی سەیدنا عیسا خوای پەروەردگاریش هەڵیوەشاندنەوە ئەوە پێی ئەڵێن مشاکەلە کە خوای گەورە ڕەد لە هی ئەوان ئەداتەوە بە هەڵوەشاندنەوەی ئەو ئیشەی کە ئەیکەن واللە خیر الماکرین.